ناوی سەرۆک بەرزانی لەبیر ناکەین کە پاپشت بوونە بۆ ملەتی تورکمان و بۆ خەزی تورکمانی و بۆ شەعبی تورکمانی لەسەر تاپای عێراق و لە ناوچەکە. ئەوە ئێمە بە گرنگی و بە ڕۆڵێکی زۆر گرنگ هەڵی دەسەنگێنین وەکو پارتیگەری تورکمانی و هەمیشە ئێمە لە سەنگەری پێکەوژیان و ئاشتی و برایەتی دەبین. وا دیارە ئێمە لە شاری موسڵیش هەمان کات لە شاری مۆسڵ داوامان کردووە لە هەموو تەشکیلات و تەنظیماتی پارتیگەری تورکمانی کە دەنگ بدەن بە قائمەی 197 و لە محافظەی دیالەش عەینەن داوامان کردووە لە هەموو تەشکیلات و تەنظیماتمان کە دەنگ بدەن بە قائمەی 197. ئێمە چکە بڕوامان بە برایەتیە، بڕوامان بە پێکەوەژیانە، بڕوامان بە ئاشتیە و خۆشتان باش دەزانن پارتیگەری تورکمانی پارتێکی سیاسی تورکمانە هەمیشە بیر و باوەڕی بە پێکەوەژیان و برایەتی و تەبایی بووە و ئێمە لێرەشەوە جارێک تر داوا لە هەموو تەشکیلات و تەنظیماتی پارتیگەری تورکمان و داوا لە خەڵکی بە شەرەفی شاری کەرکووک دەکەین کە دەنگ بدەن بە قائمەی 197 چونکە ئەو قائمەیە قائمەی برایەتی و پێکەوەژیان و ئاشتیە گەڕانەوەی مافە بۆ کەرکووچیەکان، گەڕانەوەی ئاشتی و پێکەوەژیان و یەکریزی و تەبایی و لە هەمان کاتیشدا داوا دەکەین لە هەموو لایەنگران و هەموو دۆستان و هەموو خەڵکی شاری کەرکووک کە دەنگ بدەن بە بەڕێز مامۆستا محامی مۆید نامەخشاخر کە لە تەسەسوری هەفتەیە لە ناو قائمەی 197 وەکو جایەک تر دەیلێمەوە. ئێمە بڕوامان بە برایەتی و پێکەوەژیانە و لەم ئاستەنگیشدا و لێرەشدا دووپاتی دەکەینەوە کە ئەو قائمەیە قائمەی هەموو نەتەوەکانە و هەموو ئاین و ئاینزاکانە. نحن إيمانا منا شاركنا في قائمة 197 قائمة حزب الديمقراطي الكردستاني، لأن القائمة تمثل جميع مكونات كركوك، تمثل التآخي والتعايش والتآزر والوئام، ونحن نشكر فخامة الرئيس كاك مسعود البرزاني لدعمه المتواصل للشعب التركماني في جميع الميادين الثقافية والسياسية والاجتماعية. وبهذا الموقف نحن نطالب جميع أبناء محافظة كركوك والتشكيلات والتنظيمات حزب الشعب التركماني بالتصويت لصالح قائمة 197 والتسلسل 17 الأستاذ المحامي مويد نامق شاكر، وهذا إيمانا منا بالتواصل والتآخي والتعازر والسلام في مدينة كركوك. بله، ئێمە کە تاکیدمان کردەوە ئێمە بە بیر و باوەڕمان بە ئیمانمان لە ناو قائمەیەدان، چونکە ئەو قائمەیە قائمەی پارتی دیموکراتی کوردستان گەڕانەوەیە بۆ مافی کەرکووچیەکان بە هەموو ئاین و ئاینزاکان نەتەوەکان. پارتی دیموکراتی کوردستان هەمیشە داکۆچکەری ڕاستەقین نەبوو بۆ مافی هەموو نەتەوەکان و بەتایبەتی گەڕانەوەی شکۆ بۆ کەرکووک و کەرکووچیەکان. ئێمە وەکو پارتیگەری تورکمانی هەمیشە ئەوە بە بەرز دەنرخێنین هەموو تەشکیلات و هەموو تەنظیمات و هەموو خەڵکی کەرکووک شایەدە بوو ئەوەی کە برایەتی و تەبایی پارتی دیموکراتی کوردستان یەکێکە لەو پارتە سیاسانی کە ڕۆڵێکی بە درێژایی تاریخ ڕۆڵێکی کاریگەریە بۆ پێکەوەژیان و بۆ گەڕانەوەی ماف و ئازادیەکان بۆ شاری کەرکووک و کەرکووکیەکان. شەوکەتقادرم لە ئاڤا میدیا سەبارەت بە کورسی کۆتاکان بۆ هەڵبژاردنی پەرلەمانی کوردستان ئێستا زۆر گفتوگۆ لەسەرەوە کرد، یەک باس نەبی یاخود کورسیەکاندا بەشی باس نەکەم ڕێیەوە چی؟ ئێمە وەکو پارتیگەری تورکمان پێشتیش هەڵبێستماوە بە بەیاننامەشمان دەرکردووە. ئێمە داوامان کردووە لە کوردستان بۆ کۆتاکان یەک باز نەبێتن بۆ ئەوەی کە قەزەی کۆتا نەکرێتە ململانی سیاسی بەداخەوە هەندێ لایەن دەیەوێ وەکو موختەبەح تابەشی بکا کۆتەکان بە مەرامی خۆی. ئێمە لەگەڵ ئەوە دانین دەبێ بە یەک باز نەبێتن تورکمان و لایەنە سیاسی تورکمانەکان خۆیان بڕیان لە چارەنووسی خۆیان دەدەن، ئەویش یەک باز دەیە، چونکە ئێمە نامانەوێ لایەنێک ئێستا دەوێ هەندێ کورسی کۆتا بە لایەکتردا بدا ئەوەی کە ئێمە دەمانوێت نەکو لەو ئاستەی کە ئێستا پێنج کورسیە بەڵکو وە ئینەما زیاترش بێتن بۆی کە ڕۆڵەی تورکمان کە بتوانێتن لە پەرلەمانی کوردستان زیاتر داکۆچی لە مافەڕەواکانی خۆی بکاتن. و ئێمە بە سوپاسەوە دێنین سەرۆکی حکومەت بەڕێز ڕێزدار جەنابی کاک مەسعود بەرزانی هەمیشە داکۆچی کردووە کابینەینەوە، داکۆچی لە مافەکانی تورکمان کردووە لە کابینەینەوەدا و ئێمە لە کابینەینەوەدا ئێستا مافەکانمان زیاتر زامن کرا، ئەوە جێی دڵخۆشیە بۆ ئێمەی تورکمان، جێی شانازیە بۆ ئێمەی تورکمان.
ليرو دستي عند كوشين سباسي عند كين بشجيري حكمتي كردستان عند كين بشجيري كابيني نو عند كين تعني بيتي الأصلي كي باش ده خدمت بهمو عينو عايزا كانوا خلتي كردستان بقى. طيب أنا يبغى تيم لكن الحاج بلان تانو يا بحر جاني بلماني كردستان باش داري كان لهذه كردستان هو لقال في كاتا كان في البتايبة لقال طول ما كاني هولير هيس ديك تيجي شنو قلت له كي يبغى كهمو تان بيك دن باش دار بس ده بروي كلامات شنو رجع بروي بيار بقى چند که بونیوی که جواز لحه و لیران جمع جل نیاتو کمانه کن انجومه ایشی گشت یه خود لانه که بوی همون تن بیگ دنگ و بیگ گوتر باش در بله پروسه حل بجادنی پردمانی کدوسانیش بله پروسه حل بجادنی چه که لبنما کنی مافی مروف اما جو کپارتی که سیاسی ترکمانی لگر لحن سیاسی ترکمانه کنی تر همه هنجی هی و چون هی بیرو را گورینو هی لآینده نزدیک ده بو حلب جاتنی پرلمانی کردستان ایمه بشدار ده بین شان بشان لگر لآینده سیاسی ترکمانی کن بو اوی که بتوانین لناو کوتی ترکمان که لپرلمانی کردستان هیا و بگر زیادریش ده به ازدی خواهی گوره انشاءالله بشداری ده کن بو اوی که بتوانین ایمه ترکمان بشه چین لخاچی کردستان ایمه ترکمان بشه چین لکمالانی خلچی کردستان ایمه بشه که دانب راوین ایما دفاع لخاچی کردستان دکن ایما دفاع لهرمی کردستان دکن ایما دفاع لحکمتی هرمی کردستان دکن چون حکمتی خومنه ایما ترکمان و کوپارتی گری ترکمانی تاکید دکن که کردستان خاکی ایما برایتی و پیکاوجیان ما فی هموانه که وی که بتوانین او حکمت بپارزی سیاره ترم او بول اگر ما فی هاولان پیشن لکم لا ما برا برده ایوال بارگاتن بفرمی نازم نگر آتو کتو اوی که هیا چون دنگران تن اگر نو کتو گایا لاه کردستانش صندوق یعنی بوده اندیه به تایب دوکوی و یا خود سرم بگیرن چون از نوکر بوده اندرانی اما قاعده و قاعده و جماوری پارتی گلی ترکمانی لکرکوکا لگل خلچی کرکوک دا شام بشان لجیانی روزانی خوی دایا و همو مناطق ترکمانه کن او شنانی که ایمه تشکیلات و تنظیمانی تیدایا لکرکوک روزی دنگدان دا سنه سه صندوقه کنی دنگدان دنگ دادن به لیستی 197 با کاندیدکه خوشیانو با لیسته کش چون که او لیسته ما فی ایمه دابین دکات او لیسته که لیستی پار دیموکراتوسان دا کچی لهمو ما فکانی خلچی گرود دکات